درنگانی شوی رابردو دا رویدا وکاتیک مفرسی کی پولیسی نهشتنی تاوان لا بشی پولیسی نهشتنی تاوان لا قزای کلر سر با برابرتی گشتی پولیسی گربیان هاوی دزگیر کردنی تو مدبار کند و دیار رودا وکال لا دروی نوچی کلر ولا گوندی سلاغاب و کاکیو دا سنوری قزای خانقین ولوی هاولی دزگیر کردنی او تو مدبار کند و بلام وک پولیس ویمی را گیان دلوی روبا روبونو روی داوا که تو مدبار که یک کس نبود خلکی دیکشی لگلا بود کاتی یک ویستویان دزگیری بکن بلام او روبا رویان بود تو با چکی کلافشنکوف تقیل مفرزکی پولیس کردو و لهمان کتا نارنجوکشی پی بود با نارنجوکیش روبا رویان بود تو روبا روی مفرزکی پولیس بود تو ولن جامی روبا روبونو که دا رونیت تو مدبار کن حالا تو دزگیر نکرون رونی که اوان بریندار بوون یا خود ناب یا خود بە سەلامەتی دەرچوون چونکە ئەوان هەڵاتوون بەڵام ئەوەی کە ڕوونا دوو ئەفسەری ئەو مەفرەزەی پۆلیس لەگەڵ یەک کارمەندی پۆلیس لە بەشی نەهێشتنی تاوان لە کەلار بریندار بوون و برینەکانیان هیچەند برینی زۆر قورس نین مەترسیداری برینی مەترسیدار بێ وەک پۆلیس بەیمێ ڕاگەیاندەوە بری بە سووکی بریندار بوون پرش و ئەوەی زیاتر نارنجۆکەکان بەریان کەوتووە هەر لە نەخۆشخانەی پریاکەوتنی کەلار چارەسەریان بۆ کراوە و ئەوانشی کە تۆ مەتبار بوون هەڵاتوون بۆ شوێنێکی نادیار بە وتەی پۆلیس تا ئێستا دەستگیر نەکراون بەڵێ گرمیان زۆر سپاس بۆ تەواوی زانیاریەکانت ئەنجومەنی ڕاژەی حکومەتی عێراق ڕێگەیاند بەردەوام لە ڕاکارەکانی دەمەزراندنی 31,000 کەس ئەتیافەی ساوت بەشی ئەنجومەنی ڕاژەی حکومەتی عێراق ڕێگەیاند پابەندن بە جێبەجێکردنی ئەوەی لە بودجێی گشتی سێ ساڵی هاتووە لەو کاتەوەی کە بودجە خراوەتە سەربواری جێبەجێکردنەوە بمزیکانەش 30,000 کەس دادەمەزرێنن ئەمەژەی بەوەش کرد.